یاریەکانی خولی نایابی لاوانی کوردستان گەیشتە کۆتایی لە دوای هەفتە لەلایەک دهۆک و نەورۆز شەڕی پاڵەوانبوونیان دەکردو لەلایەکی تریش پێشمەرگەی هەولێر و شێروانە ڕکابەری دووەمی خولەکە تاوەکو بەدەست بەتاڵی خولەکە بە کۆتایی نەهێنن لەسەر یاریگەی دووەمی پێشمەرگەی هەولێر لاوانیانەکە میوانداری شێروانەی کرد نیوەی یەکەم تەنها دەستپێکەکەی بەهێزی پێوە دیار بوو دواتر هەردووتی بە ئاستێکی مامناوەند بە کەمترین هێرشەوە دەرکەوتن. نیوەی دووەم تەواو جیاواز بوو لەگەڵ گۆڕانکاری ئەنجامی یاریەکەی دهۆک و نەورۆز ئەو یاریە پڕ ڕکابەریتر دەبوو چونکە پلەی دۆمی خولەکە بۆ ئەو دویانەیە پەیوەست بوو بە ئەنجامی یاریەکەی دهۆک دوای تێپەڕبوونی 15 خولەک بەسەر نیوەی دووەم شێروانە لە ڕێگای بینەر عەلی گۆڵی یەکەمی تۆمار کرد بەڵام توانە ئەمیر وەڵامێکی خێرای بۆ هەبوو کاتێک بە لێدانی ڕاستەوخۆ ئەنجامەکەی یەکسان کردەوە. دواتر لێدانێکی سزا بۆ لاوانی پێشمەرگەی هەولێر هەژمار کرا تایر عەلی سەرکەوتوو نەبوو لە گۆڵ تۆمارکردن لە کۆتاییەکانی یاریەکەش کۆیار ئەبوبەکر گۆڵی دووەمی بۆ شێروانە زیاد کرد. دواتر بەهۆی کاتکوشتنەوە گۆڵپارێزی شێروانە دوای وەرگرتنی کارتی زەردی دووەم بە کارتی سوورکرایە دەرەوە بەڵام لاوانی پێشمەرگەی هەولێر سوودیان لە کەمی ڕێژەی یارزانانی شێروانە وەرنەگرت و یاری بە هەمان ئەنجام بە کۆتایی هات. توانیمان ئەمڕۆ پلەی دووەم بەدەست بێنین بە یارمەتی هەموو یاریزانەکان نزیکەی 4 مانگ ئێمە بەهەوڵ و کۆشی خۆمان واروە بانجامدانی ڕایەنەرەکان واروەها بەو قسانەی کە ڕایەنەر پێمانی کردووە توانیمان ئەنجامێکی باش بەدەست بێنین ڕاستی ئێمە پلەیەکەمان بەدەستنێنا بەڵام ڕێگایەکی دوورمان بڕی بوو بۆ پلەی دووەم بەڕاستی ئەمە دەبا بمان بردباوە ئەمە پەنارتیمان لەدەستدا ئەوەش تۆپانێ ئەوان هەڵیانەوە نەکرد گۆلیان کرد و دەستیان خۆش ئێستا بەڕاستی ئەمە بمان بردباوە لۆمە زۆر باش نازەم یاری دۆک و نەورۆسی لە هاتیە ئاگامان بردمامە لەوانەیە داهاتینە دووەم لۆمە زۆر باو ئێستامە لە هەر لە چارە ماینەوە ئەوە تۆپانێشە گۆل نەکەی گۆلی دەخۆی بەڕاستی هەڵی زۆرمان لەدەستا. بەم شێوەیە لاوانی دووهۆک بووە پاڵەوانی ئەم وەرزەی خولەکە و لاوانی شێروانە بووە خاوەنی پلەی دووەم و نەورۆزیش بە هەمان ڕێژەی خاڵ پلەی سێمی بەرکەوتوو لاوانی پێشمەرگەی هەولێریش پلەی چوارەم لاوانی زێرەڤانیش بە تاکە خاڵێک پلەی پێنجەم. حوسێن محەممەد کەناڵی پێیام هەولێر.